زیاتر لە 70 ڕۆژ تێپەڕ دەبێ بەسەر گیانلەدەستدانی غەزال مەولان، کچە پێشمەرگەی حیزبی کۆمەڵەی زەحمەتکێشانی کوردستان. پاش بەخاکسپاردنی تەرمەکەی ناڕەزایەتییەکی زۆر دروست بوو لەسەر ئەوەی کە غەزال لە نەخۆشخانە چارەسەری پێویستی بۆ نەکراوە، ئەوەش بەشێک بووە لە هۆکاری گیان لەدەستدانی. وەزارەتی تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان لیژنەیەکی پێکهێنا تاوەکو لایەنی کەمتەرخەم دیاری بکات. بڕیار بوو پاش دوو هەفتە لیژنەکە ئەنجامەکەی بۆ ڕای گشتی بخاتە ڕوو. بەڵام پاش زیاتر لە 70 ڕۆژ تا ئێستا هیچ ئەنجامێک ڕانەگەیەنراوە. هێشتا فرمێسکی هاوژین و هاوڕێ و بەشێک لە هاوسەنگەرانی غەزال وشک نەبووە، ماوە ماوە دێنەوە سەر گۆڕەکەی، خەم لەوە دەخۆن غەزال بێکەس و بێناز بوو. تەنانەت بە خاکسپاردنەکەشی چیرۆکێکی ناخهەژێن بوو. هاوژینەکەی شایەتحاڵی کەیسەکەیە، تا ئێستا لەلایەن لیژنەوە قسەی لەگەڵ نەکراوە. خوازیاری ئەوەیە کەیسەکەی پەردەپۆش نەکرێت. لەو ڕۆژەوە نە کەس پەیوەندی پێمانەوە کردووە نەیش جارێ هیچ جوابێکشی هەیە، هیواداریشم کەیسەکەی بە زوویی کار بەدواچینی بەدوایدا بکەن و ڕۆشنی کەنەوە بزانین ئایا دەلیلی چ بۆ وا خەستەخانەکان ئەو کاران کرد، هیچ بێدواچێنەکان بەدوایدا نەکردو و هیچ ئاگاداری هیچ شتێکیش نین. ئەوانەی کە لە نزیکەوە ئاگاداری کەیسەکەی غەزالن، گومانیان هەیە و دەڵێن ئەو لیژنانەی کە پێکدەهێنرێن، زیاتر بۆ شاردنەوەی ڕاستییەکانە نەک ئاشکراکردنیان. باشووری کوردستان گۆڕستانی چەندین کێشە و چەندین مەشاکیلە کە هەمووی داخراوە و دراوەتە دەست لیژنە و بەدواداچوونی بۆ نەکراوە. باشووری کوردستان پڕە لەم کەیسانەمان، دەیان کەیسی وامان هەیە کە مادام درایە دەست لیژنە، مادام ئەوەیە کە کاتەکە ئەکوژن و و دەستی لێ بشۆ. بۆ ئەم کەیسەش دڵنیابە لەوەی وەکو هەموو کەیسەکانی تر نە بەدواداچوون دەکرێ و نە چارەسەر دەکرێ و نە هیچ سەرەداوێکمان دەست دەکەوێ. کاتی ڕاگەیاندنی ئەنجامی بەدواداچوونی هەموو کەیسێک بەپێی یاسا دیاری کراوە، هەر بۆیە پارێزەران پێیان وایە ڕانەگەیاندنی ئەنجامەکان پێچەوانەی یاسایە. بە نەسی ماددەی 4 لە یاسای ژمارە 4ی ساڵی 2020 ئەڵێ لە بەرواری گەیشتنی سکاڵاکە بە وەزارەت و تەشکیلکردنی ئەنجومەنەکە لە ماوەی 7 ڕۆژا ئەبێ لیژنەی لێکۆڵینەوە دروست بکرێ، لە 7 ڕۆژا لیژنەکە دەست بەکار بێ، لە 30 ڕۆژا کارەکانی تەواو بکا و لە 7 ڕۆژا وەزیر پەسەندی بکا و لە کۆی گشتی ئەو بەروارانەی کە هاتووە بێ لە ماوەی 51 ڕۆژە ئەو لیژنە کارەکانی تەواو بکا. بەڵام بەداخەوە لە دوای ئەو ڕووداوە نزیکەیەوە بۆ 70 ڕۆژە بێت، دوو مانگ زیاترە ئەو لیژنە هیچ کە نە ئەنجامەکانی و نە کارەکانی هیچی نە بۆ ئێمە و نە بۆ یاساییەکان و نە بۆ ڕەئی گشتی و نە بۆ ڕاگەیاندن تا ئێستا هیچ یەک لە ئەنجامەکانی ئەو لیژنە و هیچ یەک لە کارەکانی ئەو لیژنە لا ئێمە ڕوون نییە و نازانین ئەنجامەکانی چی لێهاتوو. بۆیە مخالفەیەکی قانوونی وازحی مادەی 4 لە یاسای ژمارە 4ی ساڵی 2020 یاسای پاراستنی ئەرک و مافی نەخۆشە. ژن ژیان ئازادی. ژن ژیان ئازادی. وتەبێژی تەندروستی سلێمانی لەسەر زاری لیژنەکەوە بە دەنگی ئەمریکای ڕاگەیاند کە کاری لیژنەکە کۆتایی نەهاتووە و چاوەڕوانی گەڕانەوەی چەند بەرپرسێکن لە بەغدا پاش تەواوبوونی لێکۆڵینەوەکان ئەنجامێک دەخەنە ڕوو. غەزال مەولان لە 17 ی ئەپریلی 2026 لە هێرشی مووشەکی ڕژێمی ئێران بۆ سەر کەمپی کۆمەڵا لە سوورداش لە سنووری سلێمانی گیانی بەخت کرد. هونەر ئەحمەد بۆ دەنگی ئەمریکا، سلێمانی.